خەیدا و دەیدا و دەیدا. کاڕوانم لە دوورەوە، کاڕوانم لە دوورەوە، چرەخانە سلەیمانی. کاڕوانم لە دوورەوە، چرەخانە سلەیمانی. لە جوانترین تابلۆ چێ چییە و باخچە و گۆزەکانی. ئەیدا دەیدا. شەوان شەوان شەوان، شەقامی پڕنما و کریستاڵی تریفەیە. شەوان شەقامی پڕنما و کریستاڵی تریفەیە. چی بکەم دڵم نایە ئەم خاکە جێبێڵم. شەوان شەقامی پڕنما و کریستاڵی تریفەیە، دڵم پەروانە ئولفەتی، دڵم پەروانە ئولفەتی ئەم شارە زۆر دێرینە. هەی باران و بارانە، ئەی هەوای باران چەنێ خۆشە، ئەی هەوای باران چەنێ خۆشە، وەی باران و بارانە، ئەی هەوای باران چەنێ خۆشە، گیان هەوای باران چەنێ خۆشە. ئەرێ دەیدا لایا گۆنای نازەنین لانی وەی شەودا، ئەی هەوار لانی وەی شەودا. ئای هەی باران و بارانە، ئەی هەوای بارانی دێشەو، ئەی هەوای بارانی دێشەو. ئەرێ لایدا پایا چاکەی، هەی بەو کوڕە پەڕێ لەخەو، هەی بەڵکو ڕاپەڕێ لەخەو. خۆشەویستانی گەڕیان میدیا، سڵاوتان لێبێ. خۆشحاڵم لە بەرنمەیەکی تایبەت و بەرنمەیەکی تەواوکەری بەرنمەیەکی پێشووتر کە بەهۆی خەلەلی تەکنیکی و کێشەی تەکنیکی کارەبا و بەرنمەکەمان پچڕا و من ئەتوانم بیگەڕێمەوە بۆ بەدبەختی هونەرمەندە میوانەکەم کە مامۆستا کاروانە. بەڕاستی من لێتان ناشارمەوە، لە کۆمەڵی دەردە دڵا بووین، ڕازی دڵمان زۆر هەڕشت لە بەرنامەی پێشووە. مامۆستا کاروان ئەحمەد ئەو هونەرمەندەی کە لە پشتی سەرکەوتنی زۆرێک لە هونەرمەندانەوەیە، ئەویش بامان شێوە، بەڵام هەتا ئێستا شانس و بەختی لە بواری هونەرە بەڕاستی زۆری ئەتوانم زۆری بگەڕێنمەوە بۆ کەناڵەکانی ڕاگەیاندن. خۆتان ئەزانن کەناڵەکانی ڕاگەیاندن لەم شار و لەم مەملەکەتەیە پێشەوەی ئەم جۆرە کەناڵی، ناڵێم هەر کەناڵەکەی ئێمە، با نەیکەین بە منەت، پێشەوەی کۆمەڵێک کەناڵی وەکو ئێمە بکرێتەوە هەر بۆ چەند کەسێک بوو، یعنی بە پەنجە دەست دەژمێران بە حساب هەر ئەوانە هونەرمەندن. ئێمە بۆیە بیرمان لەوە کردەوە کەناڵێکی لەو شێوە دابمەزرێنین. کۆمەڵی هونەرمەندە هەیە ئاوا پەراوێز دەخران، کۆمەڵی هونەرمەند هەیە دایمە مافخوراو بوون. لەبەرەوە خۆشحاڵم بەرنامەکەمان تەواوکەین ئەم ئێوارەیە لە خزمەتانم، بیسەرانمان لەسەر شەپۆلی FM 94.1، بینەرانمان لە کەناڵی گەڕیانی ئێجی، بیسەران و بینەرانمان لە social media. کە ئێستا ڕاستەوخۆمان بینن بەخێرهاتنی هەردوو هونەرمەندی هاوڕێ و برا و خۆشەویستم کاک ئاری فەوزی ئەکەم. بەخێر بێ کاک ئاری گیان. سوپاس بۆ تۆ کە دایمە ماندووی لەگەڵمانە. سوپاس سوپاس بۆ مامۆستا کاروان. مامۆستا کاروان گیان بەخێر بێی. لە بری تۆ پێشەکیەکم باس کرد لەبارەی دەردە دڵەکانمان، بەڵام ئێستاش هەر بۆت هەیە هەرچی لە دڵەیە هەڵیڕێژی. وەڵاهی. ئەو مایکەی تر سەوتت وەرەگرێ ئەمەیان دانێ بگۆڕێ. من مامۆستا گیان کاک جەزا گیان بەڕاستی یەکێکم لەو هونەرمەندانی کە هەل و شانس و ئەو بارودۆخەی کە بۆ کەسانێک گونجاوە بۆ من نەگونجا ئیتر هەڵبەتە ئەمە حەقیقەتێکە ئەبێ دان بە ڕاستیا بنێین هەنێک. جۆرێکیان ببورە پێ دەبڕم جۆرێکیان پەیوەندی بە شانسەوە هەیە جۆرێکیان پەیوەندی بە هەندێک سەنگینی هونەرمەندەکە خۆیەتی مەسەن تۆ لەوانەیە وت نەکردبێ برادەرێک مەسەن کلیپێکی وەی دڵم زۆر تەنگە بەڵام کە سەیری دەکە دڵی تەنگی چی وڵای کەس زۆر جوایە دڵی تەنگ بواری چوار ئەو لە هەرچی حۆری باشە لە چواردەوری وەی وڵا دڵم زۆر تەنگە بە ئیغرا و کۆمەڵێک کلیپی سەیر و سەمەرە و هەندێک بەوە دەرکەوتووە بەڵام گلەیش مەکە زای بۆ هەندێک لەو هونەرمەندانە یەکەم جار کە کلیپەکەی بڵاوەکاتەوە پۆزی پێوە لێ ئەڵێ گەیشتە 1 ملیۆن view، بەڵام باوەڕم پێ بکە ئەڵێی بەفر بەفر کە لە بەهارا بەرز بوێتوێتەوە یەکسەر دوای مانگێک دائەبەزێتەوە کەس کەس ئەو گۆرانیانە هەر گوێ لێ ناگرێ تێناکەم. وەڵاهی کاک جەزا گیان ئەگەڕێتەوە بۆ خەڵک خەڵکی ئێمە ئەمڕۆ بەتایبەت ئەم سەردەمە تەشجیعی شتی خراپ ئەکات یانی تەشجیعی کاری ناهونەری ئەکات تەشجیعی بەڕاستی شتی گاڵتەجاڕی ئەکات یعنی ئێمە کۆمەڵگاکەمان پاداشتی شتی باش ناکات پاداشتی شتی خراپ ئەکات ئەگینا بێ هەر بەڕاستی تۆ هەموو کاتێک هونەرمەندە ئەمە ئەمە هۆکارێکی سەرەکی هەموو کاتێک تۆ باڵوێز بووی. من بیرم یەت کاک جەزا تۆ ئەمە ئەمە با مادی هیچ نییە بەڵام تۆ ڕۆژێ لە ڕۆژان ئا لێرە لەم لەسەر ئەم جادەی شەقامی سەرایە دوکانت هەبوو ئاخر مۆدێلی سەیارەت هەبوو ئاخر مۆدێلی سەیارە بە بە هونەرەکەشی نەژیابوو خۆت هەر خاوەنی ئیمکانیەت بوو بە بژێوی ژیان کەسانێ بەسەر کڕین فرۆشتن کەسانێ بوون کەسانێ بوون ڕێزم هەیە بۆ جەنابت لەوانەیە لە ماڵیانە بەس تەنها ئەسپ و گوێدرێژ وەمانە بەسرابێتەوانێ خەوی بۆوە بینیوە ڕۆژێ بی بە خاوەنی بی بە خاوەنی ئوتومبێلێک ئێستا یانی سەیرەکەی یانی چۆن ئەڵێی ناسراوە و لە ڕووی مادیەوە و بە هونەرەکەی ئەژی ئێمە گرنگ ئەوەیە ئێمە خۆمان خۆمان پێگەیان ئێمە بە ماستاوچێتی نەهاتینە پێشەوە ئێمە تۆ ئێستا کەسێکی بەڕێزی وەکو تۆ تۆ ئێستا بوایە خاوەنی کەناڵێکی گەورە بوویتایە کەناڵێکی کە ئەو سەر بەو بیروباوەڕی کە خۆت هەتە ئەمانە ئەبوایە ساحەبی ئەو کەناڵە بوویتایە ئەبوایە ئێستا بەڕاستی بەڕاستی یانی هونەرمەندێکی گەورەی وەکو تۆ کە چەند ساڵە خزمەتەکەی کە کولتوری هونەری کوردی تۆ لەم شاریا زیندووت کردووەتەوە ئەبوایە بە هەموو لایەک دەستی دوێ دەستی تۆی بگردایە من بیرم یە ئەو کامێرامان کاک بورهان ستار ئێستا کە لە خۆبەخشە لەگەڵ بڕوا بکە بڕوا بکە کارمەندی کەناڵ هەبوو کەناڵی ئێستا زۆر زۆر پێشکەوتووشە و و زۆر ناوداریشە ئەهاتن کارمەندەکانی هاتن پرسیاریان لە کاک بورهان ئەکرد ئا بۆی کامێرایان فێرکا چۆن فێرە بن ئەهاتن بۆ شوێنەکانی ئێمە ئەیان و کاکە کلیپمان بەنێ کاکە ئێمە بەرهەممان نییە یعنی ئێستا زۆر زۆر بە بێمنەتانەوانێ دەستی کۆمەڵێک گەنجیان کرد گرتووە کە هیچ لە کەناڵەکانا بوون بە کادێری هونەری. ئەخ ئەوانە هونەری کوردی ئەشێوێنن بۆیە دەستیان ئەگرن. هەر لەسەر view لەسەر کۆمەڵێک شتی سەقەت و گۆرانیبێژ هەیە لە کەناڵێکی عەرەبیا مقابەلە کراوە دەنگی نەشاز بووە پێیان وتووە بڕۆ خوا حافیز لێرە لە کەناڵێک کردویانە بە تۆپ. کاک کاروان گیان جاری پێشوو لە ئەو بەرنامەی کە تەواومان نەکرد باسی کلیپێکمان کرد کە هەڵوێستێکی جوامێرانەی خۆتە بە دوو مەبەست، یەکەمیان بە لەدەستدانی هونەرمەندێکی ئازیز و خۆشەویست کە عەتا چاوشین برا و خۆشەویستی هەموومان بوو کە کرۆنا بەڕاستی لێی هەڵبژاردین چەند هونەرمەندێکی لێ سەندین لەوانە کاک ئەمجەد، کاک عەتا چاوشین، سابیر کوردستانی ڕەحمەتی و چەند کەسێکی تریش. تۆ هەڵوێستێکی جوانی نواندووە دیارە دوو مەبەست هەبووە یەکەمیان وەکو وەفایەک بۆ هونەرمەندەکە دووەمیشیان بۆی خەڵکیش وشیار بێتەوە ڕەنگە خۆی بپارێزێت لە کۆرۆنا ئەمە چۆن بۆگە بۆمان باس بکەیت و کلیپەکەش پێشکەش دەکەین ئێستا. سوپاست دەکەم مامۆستا گیان. حەزگەری پێشا با کلیپەکە پێشکەش بکەین. وەڵا باش. نەوەکو بەختمان نەبێ وەکو جاری پێشوو. ئارە وەڵا. لێ وەزعێکمان بەسەرا بێت. زۆر کاک ڕاستە. ڕێباز ئەگەر ئامادەی لە کۆنترۆل کلیپەکەی کاک کاروانمان پێشکەش بکەیت کە وەفایەکە بۆ هونەرمەندی کۆچکردوو، هونەرمەندی ڕەوانشاد کە هەمیشە ناومانی عەتا چاوشین. شار خاڵی شەقام خاڵی ئەی خوایە من بۆ کوێ بڕۆم؟ ماڵ خاڵی کوچە خاڵی ئەی خوایە من بۆ کوێ بڕۆم؟ من بۆ کوێ بڕۆم؟ کۆچیان کرد ئازیزانم دەستە دەستە ئەی خوایە شارەکەم چەند ناخامۆشە کۆچیان کرد ئازیزانم دەستە دەستە ئەی خوایە شارەکەم چەند ناخامۆشە ژووری ساردمان چەند بێوە مات و بێدەنگە ئەی خوایە ڕەحمێ بکە بەم دڵە تەنگە بەم دڵە تەنگە. شەرم بۆچی وا بێدەنگە بۆچ خەمینە وەرە ئازیز هێشتا شارم گەلێ ڕەنگینە شەرم بۆچی وا بێدەنگە بۆچ خەمینە وەرە هاوڕێ هێشتا شارم گەلێ ڕەنگینە بگەڕێوە تا ژیان بگەڕێتە دەنگی عود و ساز و نەی بزرنگێتە بزرنگێتە. کاک کاروان گیان دەستت خۆش بێت بەڕاستی من وەفایەک ئەبینمەوە لە هەڵوێستێکی برایانەیەک ئەیبینمەوە لە تۆیا و تۆ لە زۆر شتی تریشا بینیومی لە کاری خۆبەخشانەیە دەست خۆش بێت ئەو فکرەکەی هەر خۆت ینی حەزەکرد ئەو بەرهەمە تۆمار بکەی یا کەسێک لە پشتی ئەوە هەبوو؟ کاک جەزا گیان من هەمیشە کارەکانی من هونەرەکەی من جیاواز بووە لەو ستایلی کە زۆربەی هونەرمەندان گۆرانی ئەڵێن زۆربەی هونەرمەندان کە گۆرانی ئەڵێن بۆ دڵخۆشکردنی خەڵک ئەیڵێن یانی بۆ کاتێکە و کاتێکە و ئەڕوات بەڵام من هەستم کرد هونەر بەبێ پەیام نابێ هونەر ئەبێ پەیامێکی هەبێ پەیامی ئینسانی هەبێ پەیانی پەیامی مرۆڤایەتی هەبێ پەیامی هونەری هەبێ پەیامی کلتوری هەبێ پەیامی وەفای هەبێ یانی هونەر خۆی خەسڵەتێکە ئەگەر لەمە ئەم سیفەتانەی تیا نەبێ هونەر نییە. یەنی ماملێی گەورە حەسەن زیرەک ئەمانە سەیرکە ئیلا لەعن لەه گلەش ئەو ماملێ بەتایبەت ئەو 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 هۆنراوە بەرزانەی کە دیاریەکا بۆ گۆرانیەکانی هەمووی یەعنی پەیامێکی هەیە بەڵام ئێستا ئەمڕۆ سەیرەکەی هونەر بووەتە ئەوەی کە چۆن ئەڵێی بۆ لە پێناوی ئاواز و دەنگەکەیە سپاست دەکەم. بڕگەکان پڕ دەرگایەکە بۆ کردمەوە پێ دەبڕم خەجاڵەتم. ئێمە لە کۆمەڵەی هونەری میللی لەگەڵ کاک بورهان و هاوڕێکانما بە درێژای چەند ساڵ کە کاری خۆبەخشمان کرد لەگەڵ کاک ئاریوانە درگایەکمان کردەوە مەسەن بۆ ئەو هونەرمەندانە بۆی بتوانن بژێوی ژیانی خۆیان دابین کە ئەویش بەچی ئەومان داهێنا کە ئێستا پێڵێن live music ئێمە یەکەم جار چوینە کافتریاکانەوە ڕێچکەی شکان بەس ئێستا و قسەی تۆ بیرەخاتەوە کۆمەڵی هونەرمەند ئێستا فێر بەس گیرفانی خۆی پڕەکە هەموو شەوێک گیرفانەکانی پڕەکە لە پارە هەموو شەوێ خەرکی پارە پیاکردنە بە هونەرەکە کێت بۆ کۆمەڵی هونەری میلیش ئەڵێ من هونەرمەندم بەڵام ئاخر کاکە جان تۆ کاسبی بە قوربانە بم ئەوێ پێناسی هونەرمەندانی میلی وەربگرێ ئاخر براکەم تۆ لە چ کارێکی هونەریە بەشداری کردووە لە چ کاک کاروان جان فەرموو دەست خۆش بێت کاک دیاریجان پێم ئەڵێ من هونەرمەندم ئەمەوێ مافی ئەندامێتی وەربگرم بەڵام لە کاتێک هەیە ئەو برادەرە ئەم هونەرمەندە ئازیزە لە کەسابەت زیاتر کە خەریکی گیرفان پڕکردنی خۆی بووە ڕۆژێ لە ڕۆژان لە یەک کاری مرۆڤانەیە، یەک کاری خۆبەخشە، یەک کار بۆ نەخۆشانی تالاسیما، بۆ مناڵانی نەخۆش، بۆ شێرپەنجە، بۆ کەمپینێکی مرۆڤایەتی، بۆ کەمپینێکی نیشتیمانی، بۆ بۆنەیەکی نیشتیمانی و یادە نەتەوایەتەکان بەشداری نەکردووە، بەس پارە پەیا کا ئەڵێ من هونەرمەندم. ئاخر ئەمە ئەمە چ خەسڵەتێکی هونەری تیایە کاک کاروان؟ ئەمە ئەکرێ ناوی بنێ هونەرمەند؟ ئەو قسەی تۆ من بەداخەوە کۆمەڵگاکەی ئێمە ئەوەی ئەوانەی ئەوانەشی بەلاوە کە تۆڵێ هونەر پەیامە ڕاستەکەی پەیامە ئەبێ تۆ لە وڵاتان هونەرمەندێک لە هونەرمەندە زۆر ناودارەکان کۆنسێرتێک ئەکات داهاتەکەی یەکسەرە بەخشێ بە نەخۆش شێرپەنجە ینی چەندین ملیۆن دۆلارە بەخشێ لێرە ئامادە نییە ئەم برادەرە بەڕێزە. بەڵام لە کاتێکا کە یاسایەک دانرێ ئەنێ لای موزیک قەدەغە بکرێ یاسا هانا بۆ ئێمە کاکە ئێوە هەڵوێستان نەبێت و نێڵن پێمان داخەن ئەی تۆ تۆ چ هەڵوێستێک هەبوو بەرامبەری هونەرمەندان چ هەڵوێستێک هەبوو بەرامبەری هاوڕێگانێ ئەو تا تۆ هەڵوێستێک هەبوو بەرامبەری هاوڕێکەی خۆت کە کلیپێکت بۆ کردووە بەڕاستی من دەست خۆشی دەکەم. سپاست دەکەم جا من مەئسات و چۆن ئەڵێی چۆن ئەڵێی بەڕاستی تراژیدیای ئەو بەرهەمەو بۆ باس کەم من لە کەسێکی بەڕێز خێرخوازێک و ناودارێکی خەڵکی ئەم شارە کاک عومەر زۆراب کەسا خزمی هونەرمەندی گەورە خوالێخۆشبوو عەتا چاوشین بوو هاوکاریەکی مادی کردم بەڕاستی شتێکی بڕێکی کەم بوو بە پینە و پەڕۆ ئەو بەرهەمە ئەو گۆرانیەم بەرهەم هێنا لە بەڕێوبەرایەتی ڕۆشنبیری هۆڵی هۆڵی هونەر ستۆدیۆیەکیان هەیە بەڕاستی من لەگەڵ عاسفێک و لەگەڵ کۆمەڵێک کەسا ڕێکەوتم کە بە بڵێین بە بۆ نمونە بە نرخی 200 دۆلار ئیشەکەم بۆ بکەن و کلیپیش سێ وەرەقە و پێنج وەرەقەیەکی تێچوو من بەڕاستی یعنی ئەمە بەڕێوبەرایەتی ڕۆشنبیریە بۆ ئەرکی ئەوان بوو کە من بۆ هونەرمەندێک بۆ کۆچی دوای هونەرمەندێک ئەم شاکارەم هەیە ئەم ئیشە جوانەم هەیە ئەم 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 هونەر ئەم کارە هونەریم هەیە لە ڕووی ئینسانیەوە سەیرەکەم یانی بەڕاستی لەبەرئەوەی کە کەسێک لەو شوێنە بوو ئەیوو من مسرفێکم کردووە لەو ستۆدیۆیە هی حکوومەتیشە عەلە ئەساس داوای مافی خۆی کرد و پەیوەندی نییە بە منەوە بەڵام هەموو کلیپەکەیان ڕاگرتم کلیپەکەیان ڕاگرتم لەسەر ئەو لەسەر ئەو بابەتە بڕوا بکە بڕوا بکە ئێسەش کاکە ئەڵێم من بەرهەمێکی باشە داوا لەم خەڵکە ئەکەین ئەم کۆمەڵگەیە ئەکە خەڵکی ڕۆشنبیر کاکە هونەرمەندێکە کە پەیامێکی ئینسانی هەیە گە کارێکی هونەری جوان ئەکات بۆ وەفایەک بۆ هونەرمەندان دە ئێوەش سپۆنسەری کەن دە ئێوەش کاکە کاکە بەسەری بکەنەوە کاکە live music ەکان live music ەکان ئەوانەی خەڵکی سەقەتە و ئەوانەی کەلیماتی سەقەت ئەڵێ و ئەوانەی کە ڕێزم هەیە یعنی هەر هونەرمەند نین سەیرەکەی ئەوانە هەموو شوێ live یان هەیە. کەسانی هونەرمەندی کە باسی خۆشم ناکەم باسی زۆر کەس هەیە ناسر ڕەزازی گۆرانی هەیە ساڵەهای ساڵەی هەیە نەجمەی غوڵامی گۆرانی تری هەیە سەیرەکەی لە live ەکانە خۆی خاوەنی گۆرانیەکەیە نەجم نەجمەی غوڵامی live ی نییە ئەوەی کە گۆرانەکەی گۆرانەکەی ئەوەڵێتەوە ئەو live ی هەیە یعنی من تیە ناگەم ئەم ئەم کۆمەڵگە ئەم کۆمەڵگەیە چییە کاک کەرەم ببورە من یەک دایمە وتەکانی کاک میدیا من لە زۆر بەرنامەیا باسیەکەم وت یەعنی شیعرەکانی وتەکانی ئەمنە بەپێز و بەهێزن لە شوێنەکا لە شیعرەکا ئەڵێت دڵ لە زەمانێک دێشێ نەزانە باتە پێشێ زێڕی من و زیوی ئەو بە یەک عەیارە کێشێ یەعنی تەنانەت ئەوەی کە زێڕەکەشی بێ لەگەڵ زیوە فەرقی نیە ئەمە یەک دووەمیشیان بە نوکتەش بۆی گێڕاوەتەوە وتی حەسەن زیرەک هەتاکو کۆچی دوایی کرد یەک بەس ئەرز نەبوو تیای بحەسێتەوە خۆتان ئەزانن گەڕی لێ بۆ لێرە بۆ ئەوێ لێ برادەرێکمان هەیە زۆر دەنگی ناخۆشە وتی ئەو 200 متری ڕکنی بەو دەنگە ناخۆشە وەرگرتووە وتی ئیتر قوڕ بەسەرم ئەبێ ئەمە ئەمە با تخوا با دەردەدڵەکان زۆرە کاک کاران. مامۆستا گیان بۆیە من ئەم گۆرانیەشم بە تایبەت بۆ هونەرمەندی گەورە عەتا چاوشین و سابیر کوردستانی وتووە ئەو هونەرمەندە هونەرمەندێکی میللی بوو بەڵام ڕۆشنبیر بوو هونەرمەندی میللیمان بەداخەوە بە کەم کەم زۆر تاک تاک هەیە هونەرمەندی میللی بێ و ڕۆشنبیر بێ کەسانێکی وەکو بەڕێزت تۆ هونەرمەندێکی میللیت ڕۆشنبیریت background ێکی ڕۆشنبیریت هەیە، هونەرمەند عەتا چاوشین مامۆستایەک بوو، background ێکی ڕۆشنبیری هەبوو، زائیدەن مێژووشی پاک بوو بەڕاستی، یەنی ئەو هونەرمەندە یەنی کە ئەو بینی یەنی ڕۆژە لە ڕۆژان کەسێک ملاحەزەی لەسەر نەبوو بڵێ ئەها ئەو هونەرمەندە یەنی چۆن ئەڵێی ئەو هەڵەی هەبووە نەیبووە، بەڵام یەنی من ئەوە ئەڵێم بەڕاستی ئێستا کەسانێک هەیە سێک ئەڵێ بەس باوکم هونەرمەندە، ئەخە تۆ چۆن لە ڕوودیە وا بڵێی؟ لە کەناڵێکی تەلەفیزۆنی ئەڵێ بەس باوکم هونەرمەندە من بەس خۆم هونەرمەندم ئەوانەی کە خەمە ژێر قاچ و پێوە یعنی بەڕاستی ئەمە چ فەرقێکی هەیە لەگەڵ ئەوەی کە کچە مۆدێلێک باسی ڕیکلام بۆ لە شولاری خۆی بکە یعنی چی جیاوازیەکی هەیە ئەو وەکو ڕیکلامە وایە بەڕاستی یعنی مەعقولە تۆ بە خۆت بڵێی بەس من هونەرمەندم قەیناکە بێ کەسی هیچ کە پێ و اعترافە پێ بکە. زۆر سپاس. زۆر سپاس ئەچینە لای گۆرانی لە گۆرانیەکان بۆیە دەردەدڵەکانمان کۆتایی پێبێنین. کاک فاروق شارۆ هاوڕێی هەمیشەی بەرنامەکانمان چ گۆرانیتان ئامادەیە وتوان ئامادەی بکەن من سڵاو ڕێزمێ بۆی کاکە ڕێبوار مەدحەتی خۆشەویست و هاوڕێمان هاوڕێی زۆر زۆر خۆشەویستمان مامۆستا ڕێبوار ڵە سەرکەوتوو بن کاک زاگۆڵ هونەرمەندی ڕاستەقینەی گەلەکەمان بەخێرهاتنی میوانەکان دەکەم سپاس دەکەم سپاستان ئەکەم ئازیزان و خۆشەویستان ئەچینە لای یەکێ لە گۆرانیەکانی هونەرمەند کاروان ئەحمەد بەیەکەوە. خۆشەویستان ئەم بەرنامەیە ڕاستەوخۆ پێشکەش ئەکرێ ئێوەی ئازیز و خۆشەویستی بۆ هەر پرسیارێک ئەتوانن لە هونەرمەندەکە یا. بۆ هەر پێشنیار لە بەرنامەکە ئەتوان پەیوەندی بکەن بە هەر سێ ژمارە مۆبایلی گەڕیا میدیاوە 0771 471 52 64 وە یاخود ژمارە مۆبایلی 0750 727 85 35 ڤایبەر یاخود ژمارە مۆبایلی 0771 891 75 75. کوچەی تەنیا یەگرم کوچەی تەنیا یەگرم هەرگیز بەری نایەم بەری نایەم بەری نایەم. کوچەی تەنیا یەگرم هەرگیز بەری نایەم بەری نایەم بەری نایەم بەری نایەم. دڵی پڕێش دڵی پڕێش لەسەر ئەژنۆی بێهێز لانایەم لانایەم لانایەم. لە پێناوی عەشقی تۆدا لە پێناوی عەشقی تۆدا نۆشی مازارەی بێ مروات لە پێناوی عەشقی تۆدا نۆشی مازار ئەی بێ مروت. کەچی ئەڕۆی کەچی ئەڕۆی دڵی کوژرا دڵی کوژرا مەکەی لەگلا. من ئەو کەسە هەموو ڕۆژێ ئەژی ماراژی من ئەو کەسە هەموو ڕۆژێ ئەژی ماراژی ژیانی ئەمڕۆ مافرۆشم بۆ کڕینی نانی سبەی ژیانی ئەمڕۆ مافرۆشم بۆ کڕینی نانی سبەی. ئەمڕۆژ دیسان هاتوومەدات ئەژی ماراژی ئەمڕۆژ دیسان هاتوومەدات ئەژی ماراژی ژیانی ئەمڕۆ مافرۆشم بۆ کڕینی نانی سبەی لێم ناکرێ خانی نان لێم ناکرێ لێم ناکرێ خانی نان لێم ناکرێ. دەستتان خۆش بێ دەم خۆش کاک کاروان. کاک فاروق شارۆڵە ماشاءاللە دەنگت خۆشە ئافەرم. ڕێکەوت شێخانی ئەڵێ هیوای سەرکەوتن بۆ مامۆستا کاروان و هەروا گوڵ و دڵی بۆ ناردووی کاکە ڕێکەوت شێخانی. سپاس. کاک کاروان تۆ بەڵێ بەقوربان. لە ئاهەنگی بڵین شایشتا کەمترەوە بینم یا ئەوەی کە پێڵین لێرە حەفلەی زەواجوانە کەمتر بینیوم بەڵێ. من وەکو خۆم بەڵام ئەوەی کە بیستومە تۆش زۆر دەمێکە live موزیکەکە یعنی پێش زۆر کەس پێش بەڵام وەڵای من زۆر ورارمە. بەڵام ئەزانم گلەی لە دڵە ڕاستەوخۆ تیرمە نەبێ یەکێکەوە لێ عاجز بێت. ناو چونکە نانێم، ناو چونکە نانێم، ئێستا ناو نانێم. ناو ناوم نانێم، چونکە ئێستا نەوتووە، ناوم زەلامێک نەوتووە. ڕەنگە دڵنیاش بە برادەرێکمان کەسێک لێ بڵێ، عاجز بووبێ لە کەسێک بڵێ، لە ئەرێ وتەکانی کەسێک پێشوە. بێت بڵێ تۆ لە مەبەستی من ئەڵێم بێ زەحمەت ناوی تۆم هێناوم، ناوی کەسم نێناوە. آه، بەس چونکە ئەوە ناڵێم نابێت. من هونەرمەندێکم ئێستا هونەرمەندی خۆشەویست لەوانەیە ئەمیر حەسەن گوێی لێ بێت یا بیبیستێتەوە. یعنی هونەرمەندی ئەمیر حەسەن کاک ئەرێ وتی ناو ناهێنم، ها؟ نا، نا، ئەمە نا، نەیهێناوە. نا، نا، من حەزەکەم. ئەزای چۆنە؟ خۆت نای بەعەرەب بڵێ. ئەزای چۆنە؟ من ئەواسی باسی کردووە. هونەرمەند ئەمیر، من لە سەردەمی هونەرمەند ئەمیر حەسەنا گۆرانی وتووە. live موزیکمان کردووە پێکەوە. ئەو یعنی وتم ئەو شایەتەکە. ئێ باشە، ئێمە ترسەم ئیشمان وام زانی کردووە. باشتی ترێ. ئیشمان کردووە. بەڵام زۆر هونەرمەند هەبووە، زۆر خاوەن کەناڵ هەبووە، زۆر موزیسیان هەبووە. تەمەن ڕێزم هەیە بۆ ئەوە کە خۆی لێرەیە کاگاری مەبەستم ئەو نییە. یعنی ڕۆژە لە ڕۆژان ئاوا خۆی لەبەر دەرگا بووە خەریکی یعنی بڵین ئیش و کاری ڕۆژانی بوو. وتم وەرە دەستم گرتووە، وتم وەرە کاکە وەرە ناو کایەی هونەریەوە و live موزیکەوە ئێستا بووە بە ئاستێکی گەورە. خاوەن کەناڵ هەیە بڕوا بکە مۆنتار بۆ جیهازی amplifier ی بۆ من هەڵگرتووە بۆ کلیپ، ئێستا خاوەن مدیری کەناڵە. بێژەر هەیە، بێژەر هەیە، نەیڵێ بە قوربان. بێژەر نەیڵێ بە قوربان. ئای. بێژەر هەیە. خەڵکمان لێ عاجز دەبێ، بڕوا- کاکە، ها؟ لێتان ها؟ عاجز دەبێ. ها، لەو بە دیوە. بڕوا بە قوربان گیرێ. لەو دیوە هەموو هاوارێ. من حەزەکەم. هەموویان ئەڵەبەزنەوە. چونکە من خەڵک حەزەکەم بۆی نامانێت. زانێ. ئەزانی چۆنە؟ من هیچم نەوتووە. من ئەڵێم ئێستا باشە. بەسەر. خۆ ئەو هونەرمەندانە بێنە خۆشیان بە دەمی خۆیان ئەڵێن کاروان ئەحمەد. نا، کاک ئێمە کاروان. ڕۆژێ لە ڕۆژان کاروان ئەحمەد مامۆستامان بوو. قسەی کە ئەمە هیچ نییە. لە جێگەی من بەڵێ. بوویتە چیت ئەکرد؟ من ئەڵێم هونەرمەند هەیە، هونەرمەند نەبووە، کردوومانە بە هونەرمەند. ئێستا ئەڵێم وەرە بۆ ئەم کەناڵە دیدارێکە لەگەڵ بکەین، پێمان ڕازی نابێ کاک کاروان. ڕاستە. یعنی یەکەم وەڵامی ئەوە بەڵێ بە ئەگەر تەسویری تیا نەبێ، وتم من تۆم بۆ چی ئەگەر تەسویری تیا نەبێ؟ ڕاستە. بەخوای گەورە هیچ یعنی ڕەبتی بە هونەرەوە نەبووە، لە عالمێک ترەوە هاتووە، دەستی مانگەی کردوومانە بە هونەرمەند. ئێستا نایەتەوە کەناڵەکە. بە هەر حاڵێ ئێمە ڕێزمان بۆ هەموو کەسێکە، دڵی کەس عاجز ناکەین. ئێمە تەنها ئاواتمان خۆشی هەموو لایەکە و خۆشی هونەرمەندانە. کاک ئاری گۆرانی ترتان ئامادەیە؟ بەڵێ، سوودایەکە لە پارێزەوە. کاک کاروان، هەر گۆرانی و مۆسیقا ساڕێژی هەموو برینەکان. یعنی ئێمە ئەمانەیە بە ئاشتی و تەبایی و خۆشەویستی بڵاو دوای بکەینەوە. بەلەدی. ڕێکەوت شێخانی ئەڵێ کاک کاروان یەکێکە لەو کەسانەی خزمەتی هونەری کوردی کردووە بێ بەرامبەر. منیش دەزانم قوربان. سوپاسانە. سوپاسێکە. فەرموو. بەچی غەمم شارەکەی ساقی تازەی ئازارم. بەچی غەمم شارەکەی ساقی تازەی ئازارم. ئەم شەو لای تۆ ئەمێنمەوە، ئەم شەو لای تۆ ئەمێنمەوە، دەردەدار و گرفتارم. لەو ڕۆژەوە ڕۆیشتووە تۆراوە دڵی من. لەو ڕۆژەوە ڕۆیشتووە تۆراوە دڵی من. ئاخۆ ئاخۆ بە چ شاخێکەوە گیرساوە دڵی من بە چ شاخێکەوە گیرساوە دڵی من. ساقی بۆم تێکا جامێ لەو شارەوە ساقی بۆم تێکا جامێ لەو شارەوە بیخۆ بە سڵامەتی ئەو چاوە کاڵە بیخۆ بە سڵامەتی ئەو چاوە کاڵە نایازداری گیان نەکەی نەکەی شووشەی دڵاکەم شکاوە بێ تو زامدار و بێ حاڵێ من ئەو شۆ بێ تو زامدار و عەوداڵێ من ئەو شۆ. ئاخ ساقی بۆم تێکا شەرابی کۆنە و نوێ ساقی بۆم تێکا شەرابی کۆنە و نوێ بەشکم با مەستی گوڵی دڵەکەم لێ بشکێ بەشکم با مەستی گوڵی دڵەکەم لێ نەرێ نایازدار گیان نەکەی نەکەی شووشەی دڵەکەم شکاوە بێ تو زامدار و عەوداڵێ من ئەو شۆ بێ تو زامدار و عەوداڵێ من ئەو شۆ چارەی خەمی من مەی نییە مەیخانە بڵێ چی چارەی خەمی من مەی نییە مەیخانە بڵێ چی بەو داردەوە مەی ناگیرێ پەیمانە بڵێ چی بەو داردەوە مەی نامگیرێ پەیمانە بڵێ چی. ساقی خەمی من بەرزوازەیە بەرزوازەیە ساقی ساقی خەمی من بەرزوازەیە بەرزوازەیە سەرخۆشیم بەمای سەرخۆشیم بەمای بێ ئەندازەیە گەرچی. خۆم پیر و کۆنم دڵم تازەیە هەیاورە یاورە. پێم وانییە لەم کاتەوە فریا بکەوێکە. پێم وانییە لەم کاتەوە فریا بکەوێ کەس. ئەو دۆست و وەفای بۆم نەبوو، بێگانە بڵێ چی. ئەو دۆست و وەفای بۆم نەبوو، بێگانە بڵێ چی. چارەی خەمی من مەی نییە، مەیخانە بڵێ چی. چارەی خەمی من مەی نییە، مەیخانە بڵێ چی. بەو دەردەوە مەی نامگیرێ، پەیمانە بڵێ چی. بەو دەردەوە مەی نامگیرێ، پەیمانە بڵێ چی. دەستان خۆش بێ کاک هاری گیان، دەم خۆش کاک کاروان، دەم خۆش بێ. بەڕاستی من تێبینیم یعنی وەک یعنی ئەوە لە نزیکەوە لەگەڵ تۆ دانەنیشتم، یعنی زۆر ئاگاداریشم کە بەو شێوە شارەزای مەقاماتیشی. بەڕاستی ئەوە شتێکی زۆر زۆر باشە. شادیان بە تۆ مامۆستا گیان. نا ڕاستیە. یعنی ئەو ڕۆژەی تر باسمان کرد چۆن دەوڵەتەکانی چواردەور نایڵن کورد بێوە دەوڵەت، کۆمەڵێکیش ئاوا بەخوا پیلانیان نەبوو نێڵن تۆ دەرکەوی. هەر بە جدی من نەمزانیوە ئاری بەخوا چەنەها نەمزانیوە مقابلە شارەزا. هەبووە. ژەنەری باشە. ها؟ عازف کیبۆرد چیە کاک؟ یەخ عازف کیبۆردە بەڕاستی. مامۆستای هونەر و موزیکیشم زیاد لە 20 ئاوازی مناڵانم هەیە. وەڵڵای بڕوا بکە لە قوتابخانە. بەڕاستی ئەم زانیاریانە هەمووی گرنگە، هونەرمەندێک خۆی موزیسیان بێت و خۆی ئاوازی بۆ مناڵان دانابێ، مامۆستای هونەر بێت و لەگەڵ ئەو تا مەقاماتیش زۆر شارەزایە. بەس وەڵڵاهی من شەخسی خۆم، یعنی من وەکو خۆم کەمتەرخەم نەبووم، چونکە ڕۆژە لە ڕۆژان ئەو گلەیانەی کە ئێستا بەرامبەری منیش هەیبووە، من چەند جار دەستی ئاشتەواییم بۆ دروست کردوومە مامۆستا کاروان، دڵنیابە، دڵنیابە، دڵنیابە جارێک تریش وەکو برادەرێکمان هەبوو بە سوعبە دەوی، یەک برا، ژن برایەکی بوو یەک تاک چاوی بوو، هەموو دنیا بە یەک چاو سەیرەکە. بەس خوا شایەدە من بەڕاستی لە دڵمەوە ئەڵێم، لە دڵمەوە ئەڵێم من قەت ئەوەم نا نییە. مامۆستا گیان، تۆ بەرامبەری هیچ جێگە هونەرمەندێک، پەنجەی تۆ دیارە. من بۆ ئەوەی هیچ هونەرمەندی کەسێک. گەورە عەتا چاوشین پێم وتی تۆ وتەی وەکو وەکو چی ئەڵێی وەکو مەعنەوی چی ئەڵێی بەسەر چاو هاوکاری هاتیشە پێشەوە زۆر زۆر سپاست دەکەم بەس لە ڕووی مادیەوە وتی وەڵاهی منیش خۆ دەسەڵاتمان وەزعەکە نییە. وایە ئە بەڵام بەخوا. کەس هەیە زۆر زۆر هونەرمەند هاوڕێی نزیکی هونەرمەند عەتا چاوشینە کلیپێکم کردووە زیاد لە 50,000 کەس لەم کوردستانەیە بینیوێتی سێ کەناڵ دابەزیوە ئەڵێ وەڵا من ئەو کلیپەم نەبینیوە بۆ هاوڕێی خۆمت کردووە عەتا چاوشین چۆن نەبینیوە یانی ئەمە بەڕاستی موشکیلەکە ئەوەیە ئێمە کە کەسانێک کەناڵەکە هەبووە کەناڵەکە مقابلە کراوم وتویانە کورێتی کاکە مقابلەی ئەو کەسە مەکە تۆزێک ڕەخنە ئەگرێ یانی ئەمەیە کێشەکە من کێشەی لەوەڵا من پێم بۆیە وتێ گەر بیرت مابێ وتمان ئەم کەناڵی ئێمە بەس لە سیاسەت نزیک نابینەوە ئەزانی بۆ لەبەر کەناڵەکانی تر ئەمەنەیان باسی سیاسەت کردووە خەڵک بێزار بوو وتمان بەس ڕەخنەی سیاسەت مەگرە لەبەرەوەی بەڕاستی نە ئەو دەسەڵاتە بێمە چاکە کرێ نە ئەتوانین باسی گەندەڵی ئەگەر دانیشین 70 شەو حەوت ڕۆژ ئێمە بەڵێنمان بە خەڵک یاوتمان لێرە ئەوە بەجێبین بۆ کەناڵانی تر چونکە خەڵک بێزار بوون لەو وشانە لەو دەسە ئێمە بتوان تەنها گۆرانی تەنها مۆسیقا جینا باوەڕ نەبێت یعنی ڕەخنە لە خۆمانەوە دەست پێ بکەیت لە من لە کاگاری لە ستافی گەڕێن بەسەر سەر بەدڵ وەرێگرین. کێ هەیە بەقەد تۆ دڵسۆزتر و نیشتیمان پەروەرتر و کورد کوردایەتی تر کێ هەیە بەقەد من؟ من سرودم هەیە بۆ پێشمەرگە زەمانی داعش سرودم هەیە بۆ پێشمەرگە هونەرمەندانێک وتویانە کاکە تۆ چیەکەی کا کەی وەختی ئەوەیە سرود و ئەمانە من خۆم ئەگەر بێتە سەرەوەی کە بڵێن وەڵا تۆ ڕەخنە ئەگری من خۆم بە دڵسۆزترین کەسی ئەم وڵاتە و ئەم خاکە و ئەم گەلە ئەزانم. وەڵای کاکە ڕەند دنیا بە ڕەخنەوە جوانە بێ من مامۆستایەکم هەبووە ناوی کاکە حەمەی ڕەجەبە هەموو جارێ پێی وتم ڕەخنە وەکو وایە تۆ لە خواردنگەیەک یتە دەرەوە لە مەتعەمێک چووی نانت خواردووە خۆت نایبینی لەوانەیە دەم چێ برنج بە سمێڵتەوە یەکێکی تر پێ دەڵێ مامۆستا ئەوە لێ بکەرەوە تۆ نایبینی ئەوەی بینێ تۆ ڕەخنە تۆ ئەیبینی ئێمە نایبینین سوپاس دەکەم ئەگەر ڕەخنەت لە گەڕیان هەیە لە ستافەکەمان لە هونەرمەندانی کۆمەڵەی هونەری میللی پێمان ئێوە بڵێ بێلایەنن بۆیە ئێستا منتان بەسەر کردووەتەوە. دڵنیا بە بێلایەنین دڵنیا بە کەناڵی گەڕیان. بە دڵسۆزانە ئیشەکەن بێلایەنن. و بە دڵپاکی و بە ڕاستی هاتوونەتە پێشەوە بۆ خزمەتی هونەرمەندان و هونەری کوردی، ئەگینا بڕوا بکە هەر هەر شتێکە بوایە لەوان بتا با بە کاروان نا لە فڵان شوێنەوە تەلەفونەکە با مقابەلە نەکەوین. من لە هەر شوێنێ بووبم ئەگەر بێلایەنیش نەبووبم لەو شوێنە هەموو کات سەربەخۆ بووم قەت بە قسەی هیچ کەسێکم نەکردووە دڵنیابە لەوەیان. کاک کارۆسام ئەڵێ دەستتان خۆش بێ بەخێرهاتنی میوانەکەتان ئەکەم سوپاس ئەکەم رێکاو شێخانی سمبولی جوانی بۆ ناردووی گوڵی بۆ ناردووی. کاک هاشم حەسەنی هاوڕێی هەمیشەیی هەموو بەرنامەکانمان دنیایەک ڕێز و خۆشەویستیمان هەیە بۆی کاڵە دەستان خۆش بێ زۆر زۆر سپاسی. بە playback ئاخر بەرهەم بەسەر چاو ئێمە کاک کاروان گیان کۆتایی بەرنامە نزیک بووینەتەوە. لەبەرەی خۆت دەزانیت لە کۆتاییەوە نزیک بووینەتەوە دیسانەوە بەرنامەکەمان تووشی قەیرانێک قەیرانی کارەبا لە تەلارێکین بەقەدەر ئەم تەلارە زوخاوی کارەبا چۆتە هێنە لەبەرەوە ئێمە ئەم بەرهەمی کۆتایی کە پێشکەشێکی ئەتوانی چەند track ێک بە دوایەکە گەشتێک بکەی بەناو گۆرانیە خۆشەکانی خۆتە من هیچم نەماوە پێش ئەوەی کۆتایی بێنم ئەمەوێت چیت هەیە خۆت بۆ گەڕای میدیا من بەناوی خۆم و ستافی گەڕای میدیاوە سوپاست دەکەم کە ئامادە بووی لە بەرنامەیەکمانە یەکەم بەرنامەشمان نابێ بەرنامەی ترمان هەیە و بۆ کار و چالاکیشمانە و لەمەلا بەیەکەوە لە کۆمەڵی هونەری منیش ئێمە هەموو کاتێک بە کەسێکی دڵسۆز و خۆشەویستی هونەری کوردی سپاس دەکەم مامۆستا گیان خۆت بەڕێزی خۆت بەڕاستی جێگە پەنجە و دیارە بە هونەری کوردیەوە سوپاسی کاک ئاریش دەکەم بەڕاستی هونەرمەندێکی دڵسۆزە من هیچ ناڵێم بەس ئەوە ناڵێم من ئەڵێم هونەری کوردی وەکو دەریایەک وایە قەراغەکەی کۆتایی پێ هاتووە هونەری کوردی ئێستا لە قەراغایە لە قەراغی دەریاکایە ئەو قەراغی دەریایە هونەرمەندانی ناسر و نەجمەدین و مەزهەر و ئەمانن ئیتر دوای ئەوە هونەری کوردی کۆتایی پێ هاتووە. هیوادارم چۆن ئەڵێ ڕێز و حورمەت و گەورەی ئەو هونەرمەندانە بەسەر بکرێتەوە، ئەو هونەرمەندانەی کە ئێسەش ئەڵێن کاری هونەریەکەن هیوادارم ڕێچکەی ئەوان بەر نەیەن. دەست خۆش. ڕێچکەی ئەوان بەر نەیەن. ئەگینا هونەری کوردی وەکو دەریایەک وایە و لەم قەراغەیا کۆتایی پێ هاتووە و زۆر سوپاس. سوپاس بۆ تۆی ئازیز، سوپاسی ستافی ماندوونەناسی گەڕای میدیا کەم لە پشتی کامێرە و لە کۆنترۆڵەوە هەر هەموویان. سوپاس بۆ ئێوە تا ئێستا بینەر و بیسەرمان بوون لەگەڵ دیاریە جوانەکانی هونەرمەندی خۆشەویست مامۆستا کاروان ئەحمەد کە گەشتێک کا بەناو گۆرانیەکانا کۆتایی بە بەرنامەی ئەمڕۆی هونەرستان ئەیەنم هەتا بەرنامەیەک تر و دیدارێک تر هەموو کاتێک لە خۆشی و شادیا بن. بەس جارێ مقامێ با بڕۆ. ئەم وڵاتە ئەم وڵاتە پڕ لە پیت و پڕ سامانە. ئەم وڵاتە پڕ لە پیت و پر سامانە جێگەی پڕ بوو جێگەی پڕ بوو لە شەتڵی پیاوانە. دیسان پایزات و گەڵا ڕێزانە. ئەوە دیسان هات پایز و گەڵا ڕێزانە. هەوری پەڵا هەوری پەڵا وەستاوە و ڕووە و کوێستانە. ئەیار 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 ئەمن باش دەزانم ئەیار عاشق بوون جەفایە. ئەمن باش دەزانم ئەیاوار عاشق بوون جەفایە. بەس گریان و زاری شل و مل بۆ من قەت پێنایە. بەس گریان و زاری ئەیاوار بۆ من قەت پێنایە. ئاسیری بسکیەکێ برینداری برۆیەکێ ئاسیری بسکیەکێ برینداری برۆیەکێ هەیدەت هەی بێدە جەرگم بڕاوە بڕاوە دەرچوونم نییە هەرگیز لەم داوە لەم داوە. دڵێک و دوو دڵدار ئەیاوات گەلێ ناڕەوایە. تیرێک و دوو نیشان شل و مل بۆ من قەت پێنایە. دڵێک و دوو دڵدار ئەیاوات گەلێ ناڕەوایە. تیرێک و دوو نیشان شل و مل بۆ من قەت پێنایە. ئاخ ئەسیری بسکیەکێ برینداری برۆیەکێ ئاسیری بسکیەکێ برینداری برۆیەکێ هەیدەت هەی بێدە جەرگم بڕاوە بڕاوە دەرچوونم نییە هەرگیز لەم داوە لەم داوە هەیدەت هەی بێدە جەرگم بڕاوە بڕاوە دەرچوونم نییە هەرگیز لەم داوە لەم داوە. امشب سر هر کوچه دنبال تو میگردم هر روز که میگوید من عاشق و دلگردم. امشب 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 سر هر کوچه دنبال تو میگردم هر روز که میگوید من عاشق و دلگردم. از را گذران فرصت من جام مکان تو با هر گذری گوید من جام مکان تو. من طور تو میگردم من طور تو میگردم من طور تو میگردم من طور تو میگردم. خوش کاکە. در مسجد و میخانه من نام تو را گویم در کعبه و بتخانه من نام تو را گویم در مسجد و میخانه من نام تو را گویم در کعبه و بتخانه من نام تو را گویم. گر میشنوی صوتم آواز بگین جایم گر میشنوی صوتم آواز بگین جایم. من طور تو میگردم من طور تو میگردم من طور تو میگردم من طور تو میگردم. دور لە یار دوور لە جوان خوایە گەلێ دوورم دوور لە باخی ژیان دوور لە گوڵی سوورم دوور لە یار دوور لە جوان خوایە گەلێ دوورم. دوور لە باخی ژیان، دوور لە گوڵی سوورم، دوورم. ئاخ ڕۆژ نییە بیری نەکەم هەردەم ناوی نەهێنم ڕۆژ نییە بیری نەکەم هەردەم ناوی نەهێنم مۆمی تەمەنی ژینی ئەوەش غەم دەسووتێنم مۆمی تەمەنی ژینی ئەوەش غەم دەسووتێنم دوور لە یار دوور لە جوان خوایە گەلێ دوورم دوور لە باخی ژیان دوور لە گوڵی سوورم دوور لە یار دوور لە جوان خوایە گەلێ دوورم دوور لە.